لێستادا لقی گەرمیانی یەکێتی مامۆستایانی کوردستان ئەوە ئاشکرا دەکا کە هەوڵەکانی ئەوان لەگەڵ دەستەی وەبەرهەمێنانی هەرێمی کوردستان و ئیداری گەرمیان بۆ دروستکردنی پرۆژەی 3000 یەکەی نیشتەجێبوون بۆ مامۆستایان و فەرمانبەران کۆتایی پێهاتووە و تەنیا دیاریکردنی نرخی ماوە. بەڵام یەکێتی مامۆستایانی کوردستان لقی گەرمیان دەیەوێ بۆ سوودمەندبوونی مامۆستایان لەو پرۆژەیە ئەندامبوونی مامۆستایان لە بەرچاو بگرێت. هەمووک و لقی گەرمیان هاوشێوەی لقی هەولێر نابین کە تەنها فۆری بە مامۆستایان دابوو، یا مەسەلەن لقی سلێمانی فۆرمی داوەتە هەموو مامۆستایان و خاڵی بۆ ئەنداماندانەوە. ئێمە دەڵێین هەموو ئەندامان سوودمەند دەبوون لەو پرۆژەیە، بەڵام لقی گەرمیان وەکو ڕێکخراوێک حەقی خۆیەتی ئەوە کە گرنگێکی زیاتر بە ئەندامەکانی بدا، و تا ئێستا وەکو ئەنجومەنی لقی گەرمیانی ڕێک نەکەوتین لەسەر ئەوەی میکانیزمی پێدانی ئەو پرۆژە چۆن دەبێت. ئەو یەکانە وەکو گوتم هەموو مامۆستا دەوتانی سوودمەند دەبێت، بەڵام دیارە هەموو ڕێکخراوێک مافی خۆیەتی کە گرنگی زیاتر بە ئەندامەکانی بدا. من سەرەتا ئەڵێم زەوی یان یەکەی نیشتەجێبوون بۆ مامۆستایانە بدرێت کە مستحقن پێیانە بدرێت، نەک لەسەر ئەندامبوون لە یەکێتی مامۆستایان، چونکە ئەوە ناگونجێت. یعنی تۆ ئەگەر 20-25 ساڵ خزمەتت هەبێت بڵێ وەڵا ئەگەر ئەندام نەبیت لە یەکێتی مامۆستایان زەویت پێ نادرێت. من بە خەتاکە ناگەڕێنمەوە بە ڕێکخراوەکە، چونکە مافی ڕێکخراوەکەی کە بەرگری لە ئەندامەکانی وە خۆی بکا، بەڵام تاوانباری سەرەکی حکوومەتە نابێت جیاکاری بکات لە نێوان ئەندامبوون و نا ئەندامبوونە، چونکە دواجار هەموومان هاوڵاتی ئەم وڵاتینە. مامۆستایانی دەڤەری گەرمیان داواکارن بۆ سوودمەندبوونی مامۆستایان لە پرۆژەکانی نیشتەجێبوون مەرجی ئەندامبوون لە ڕێکخراوی یەکێتی مامۆستایانی کوردستان نەکرێتە پێوەر. هاوکات مامۆستایانی پیشەیش لە دەڤەری گەرمیان هەڕەشەی هەڵوێسوەرگرتن دەکەن لە هەر ڕێکخراوێ کە مەرجی ئەندامبوون لە ڕێکخراوەکە بکاتە پێوەر بۆ دابەشکردنی زەوی و یەکەی نیشتەجێبوون لەو دەڤەرە. ڕاستیە ئێستا دەنگۆی دابەشکردنی یەکەی نیشتەجێبوون، دروستکردن و دابەشکردنی یەکەی نیشتەجێبوون بۆ مامۆستایانە لە گەرمیان، و ئەوەندەی ئێمە ئاگەدارین باس لەوە ئەکرێ کە ئەو 3000 خانووەی کە دروست ئەکرێ 1650 بۆ مامۆستایانە و ئەو دوای بۆ باقی فەرمانبەرانە. بەڵام کە دەوترێ ئەمە تەنها بۆ مامۆستایانەیە کە بڵێن ئەندامن لە ڕێکخراوی یەکێتی مامۆستایانە، ئێمە وەکو مامۆستایانی پیشەی هەستەکەین ئەمە غەدرێکە لە مامۆستا ئەکرێت، چونکە هەموو مامۆستایەک چێ ئەندام بێت لە ڕێکخراوی یەکێتی مامۆستایان یا ئەندام نەبێ، مافی ئەوە هەیە خۆی یەکەی نیشتەجێبوون وەربگرێ. و لە ساڵانی ڕابردووە کە وتراوە زەوی دابەشکردن و ئانش وەستاوە بەداخەوە لێرە و لەوێ کەم تا زۆر بە نووسراوی تایبەت زەوی دابەشکراوە، و هەروەها ناکرێت ڕێکخراوێک بڵێ وەڵام من مادام ئەم مامۆستایە ئەندامنی لە ڕێکخراوەکە یان زەوی یان خانووی پێنادەم، ئەوە من هەستەکەم قەدرێکی گەورەیە و بە هیچ جۆرێک ئێمە وەک مامۆستانی پیشەی ئەوە قبوڵ ناکەین و هەڵوێستی ترمان ئەبێ ئەگەر بەردەوام لەسەر ئەو قسەیە. نزیکەی 10 ساڵ دەبێت 10000 مامۆستا لە سنووری داری گەرمیان چاوەڕوانی یەکەی نیشتەجێبوون و زەوی دەکەن. بەڵام پاش ئەوەندە ساڵ لە ئێستادا پێدەچێت مەرجەکانی یەکێتی مامۆستایانی کوردستان ببێتە هۆکارێک بۆ ئەوەی ئەو مامۆستایانە لە خەونی بوون بە خاوەن خانوو یەکەی نیشتەجێبوون بێبەش ببن. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.